سڵاو ئازیزان دوای کوژرانی سەلوان مۆمیکا لە سوید کە قورئانی سوتاند دیسانەوە مەوجەی تر لە باسی کوشتنی کەسی هەڵگەڕاوە یاخود مورتەد لە دین هاتە ئاراوە بە هەمان شێوە لە سۆشیال میدیای کوردیدا ئەم بابەتە زۆر دەنگی دایەوە. ئێمە لەم ئەڵلقەیەدا ئەمانەوە بپرسین ئایا بەڕاست پێویستە ئەو کەسانە بکوژرێن کە لە دین هەڵ ئەگەڕێنەوە یا بە ئیسیلاحی شەرعی مرتدن یاخود نا؟ لەم ئەڵلقەیەدا لەگەڵ زۆر بەڕێز مامۆستا حکمت باسی ئەم بابەتە ئەکەین بینەرمان بن. مامۆستا بەخێر بیت. سپاس قوربان. ئاگادار بووین کە ئەو گەنجە لە سوید کوژرا کە وابزانم بەرخۆشی مەسیحی بوو لە ڕاستیە بەڵام میترق دەنگ و باسی زۆری بە دوای خۆیان هێنا یەکێک لەو بابەتانە ئەوە بوو کە مرتد یا هەڵگەڕاوە لە دین ئەبێ بکوژرێ یا کەسێک مخالیفت بوو ئەبێ بکوژرێ من لێرە یەکەم جارە پرسم مەبەستمان لە مرتد چییە؟ بەڵێ سەرەتا وشەی مرتد وشەکە عەرەبیە ئیسمی فاعلە واتا کەسی هەڵگەڕاوە ئیسلاحێکی شەرعیە مرتد لای هەر گروه و تایەفە و مەزەبێکی عقیدەی پێناسی تایبەت بەخۆی هەیە سەرتا بابزانین لای شیعەکان مرتد چییە مرتد لای شیعە تەبعەن چەند گروه و تیرە و تایەفەن. بەس گەورەترینیان بەڵێ ئیسنی عەشەریە دوانزە ئیمام مرتد لای شیعەی دوانزە ئیمام هەموو مسلمانێکی شیعەیە شیعەی میللی یان فیتریە کە دەرچوو بێ لە ئیسلام بەرەو کوفر واتە ئینکاری سێ ئەسڵی کردبێت یەکەم، ئینکاری وەحدانیەتی خوای کردبێت لە زاتیا و ئینکاری عەدلی ئیلاهی کردبێت لە ئەفعالیا، دووهەم ئینکاری نبوەتی ئەنبیای کردبێت علیهم السلام، سێ ئینکاری ئیمامەتی دوانزە ئیمامی کردبێت لە پاش ئەنبیا. ئەمە بە پێی عەقیدەی ئیمامی. سەیری مینهاج الصالحینی بەڕێز سیستانی بکەن جزی سێ کتێبی میرات فەصلی دوو مەسەلە 967، بحار الانواری عەلامەی مەجلسی جزی 29 لاپەڕە 36، ئەوائل المقالاتی شێخی موفید لاپەڕە 44. زۆر باشە بمبورە مامۆستا باسی مرتدی فیتری و میلیت کرد لە لای شیعە ئەوە چییە؟ لای شیعە مسلمان مسلمانی میلیمان هەیە مسلمانی فیتریشمان هەیە مرتدی میلیشمان هەیە مرتدی فیتری طبعا فیتری یان لە فیترەوە هاتووە ینی ئەوەی کە لە باوک و دایکێکی شیعە پەیدا بوو ویراسی بەڵێ بۆ ماوەی مرتدی میللی ئەوەیە کە کافر بووبێت و مسلمان بووبێ پاشان کافر بووبێتەوە هەڵگەڕەکانیان فەرقی چیە فەرقی هەیە ئەوەی مرتدی فطریە تەوبەی نییە یعنی لە دایک و باوکێکی شیعە بوو بەڵێ ئەبێ بکوژرێ بەلایەنەوە تەوبەشی وەرناگیرێت بەڵێ ئیستیتابە ناکرێ بەڵام ئەوەی مرتدی میللیە ئیستیتابە ئەکرێ باشە تەوبەی دادرێت یعنی لای شیعە کەسێک ئیمانی بە ئەو دوانزە ئیمامە نەبێت لە جەعفەری سادق و ئەمانە ئەکوژرێت؟ بەڵێ ئەوە شێخی مفید جا بۆ حسابە سوننا بێ بکوژن بەڵێ قوربانەوە ئەسڵی ئەوە شێخی مفید لە ئەوائل المقالات لاپەڕە 44 ئەڵێ هەر کەسێ ئینکاری ئیمامەتی یەکێک لە دوانزە ئیمام بکا ئەوە کافرە و خالد مخلد في النار طبعا کە کافر بوو خالد مخلد في النار ئیتر ئەحکامی تری بە شوێنایە. ئەوە باشە لە حوکمی شیعە مورتەد چی لێکرێ لە دنیا ئەکوژرێت یان؟ بەڵێ ئەبێ بکوژرێ. زۆر باشە ئەی لای سوننە چۆن؟ لای سوننە شەر طبعا شیعە عەفو لێرا یەک هین هەیە شیعە ئیثنا عەشەریمان هەیە دوانزە ئیمام ئیسماعیلیمان هەیە زەیدی عەلەوی دورزی هەرێکە لەمانە پێناسەیان بۆ ئیمان و ئیسلام جیایە لێک و هەروەها پێناسەیان بۆ مرتدیش جیایە لای مرتد مرتدیش بە هەمان شێوە چەند فیرقەیەکن چەند تاقمێکن ئەشعری و ماتوریدیمان هەیە تەیمیمان هەیە ئەوانەی کە شوێنکەوتەی شێخ ئیسلام ئیبن تەیمن وهابیەکان ژەر هەمان شێوە توانین بڵێن تەیمین سنەی معتەزیلیمان هەیە سنەی ئیخوانمان هەیە سنەی سۆفی قادیانیمان هەیە ئەمانە هەر هەموو طبعا یەکتری بە مسلمان نازانن این لە ئەشعری و ماتوریدەکان نەبێت ناو یەکایەکی بە یەکتر بە مسلمان نەزانن ئەمانە پێناسەیان بۆ مرتد بۆ ئیمان و ئیسلام هەرێکە بەش جۆرێک پێناسی ئیمان و ئیسلامەکە پێناسەشیان بۆ مرتد هەروە بە هەمان شێوە جیاوازە. لای سوننە بە گشتی مرتد هەر ئەو کەسە نییە لە دین هەڵگەڕابێتەوە؟ مرتد ئەو کەسەیە لە ئیسلام هەڵگەڕێتەوە، بەڵام ئایا پێناسەی ئیسلام لای ئەشعەری و ماتوریدی هەر هەمان پێناسەی ئیمان و ئیسلامە لای ئیبن تەیمیە؟ نەخێر. چۆن یانی؟ لای ئیبن تەیمیە مەسەلەن محەممەدی کوڕی عەبدولوەهاب لە ئوسول الثلاثە ئوسول الثلاثە باسی نواقیزی عشرە ئەکات کە دەشت ئەبێتە هۆی هەڵگەڕانەوە لە لە ئیسلام کافر بوونەوە ئەمە تەبعەن سێرەکە لای سۆفیەکان لە ئەشعەرەکان ئەوە نییە بۆ نمونە تەیمیەکان وەهابیەکان ئەڵێن هەر کەسێک ئینکاری سیفاتی خەبەری بکات وەکو ئیستیوا وەکو مەجی وەکو نزول ئەوە پێی کافر بێت تەویلی بکە بەڵێ بەڵێ تەویلی بکە پێی کافر بێت ئەشعری کافر ئەشعری و ماتوریدی بەلای بەڵێ بەڵێ ئەوەیە کێشەکە ئاجا پێناسە یعنی ئەم فیرقە و تایفانە هەر هەموویان ئەو وشەی ئیسلام بەکارێنن وشەی ئیمان بەکارێنن وشەی قورئان بەکارێنن بەڵام هەر هەموویان ناوەڕۆکی وشەکان لای هەرێکە لەمانە جیاوازە لەوی تر. باشە مامۆستا با ئێمە بێینە سەر ئەسڵی مەسەلەکە لە قورئانە مورتەد کێیە و حوکمی چییە لەناو قورئان یانی؟ بەڵێ سەرەتا حوکمی مورتەد لە قورئانە ئایەت ئایەت زۆرە باسی هەڵگەڕانەوە ئەکات لە دین باسی مرتد ئەکات ئەم ئۆکۆم ئاەتە ومن يرتدد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم بقرة دو صحفة أما اللي باسي كشتي مرتد ناكات هەروە ئاەتی كيف يهدي قیامەت بەڵێ كيف يهدي الله قوما كفروا بعد إيمانهم خوا چۆن هیدایەتی خەڵکانێکەدا لە پاش ئیمانیان کوفریان کردبێ لە پاشان ئەڵێ إلا الذين تابوا من بعد ذلك یعنی مەجالی بواری دا بە مرتد کە تۆبە بکا ناڵێ بیکوژ مرتد بکوژن إن الذين كفروا بعد إيمانهم ئەوانەی کە بەڕاستی کوفریان کردووە لە پاش ئیمانیان ثم ازدادوا كفرا لن تقبل توبتهم ئەڵێ تۆبەیان قبوڵ نابێت ناڵێ بیان کوژن یا ئەم ئاەتە فەرمێن من كفر بالله من بعد إيمانه فعليهم غضب من الله لە غەزەبی خۆیان بەسەردا ئەبارێ یا ئەم ئاەتە إن الذين ارتدوا الأخير ئەڵێ الشيطان سول لهم شيطان فریوی داون یا ئەم ئاەتە وكفروا بعد إسلامهم لە پاش مسلمان بوونیان کوفریان کردو لە پاشان ئەڵێ فإن يتوبوا يك خيرا لهم ئەگەر تەوبە بکەن ئەوە باشترە بۆیان یعنی فتوای کوشتنی تیا نییە هیچ ئاەتی لە ئاەتەکانی قورآن ئەوانەی کە باسی دین گۆڕین یا هەڵگەڕانەوە لە دین باسی حکمی کوشتنی تیا نییە بۆ مرتد باشە تاوبی لە مەسەر قورآن بەڵێ با بێنە سەر باسی دەلایلەکانی تر بۆ حکمی مرتد لەسەر سنە لە سنەی سنە بەڵێ لێرە ئەبینین لە قورئانا کە حوکمی کوشتنی مورتەد نەهاتووە بەڵام فەقیهەکان جەختی لەسەر ئەکەنەوە ئیسپاتی ئەم حکومە ئەکەن و ئەم حکومە خەتەرناکە و پشتیان بە کۆمەڵێ بەڵگەی زەنی گومانەکی بەستووە وەکو سنت حادیث طبعا جرح و تعدیل هەیە علمی ڕجال هەیە کێشەی کێشەی تایە وەکو سنت پشت بە سنە ئەبەسن پشت بە ئیجماع پشت بە قیاس پشت بە مصالحی مرسلە ئەبەسن، پشت بە عورف، استصحاب، استحسان، شرع من قبلنا، سد ذرائع تۆ با مذهبی جارێ صحابی. باسی سوننەت بکەین بەڵێ مامۆستا. ئەمانە هیچیان ئەمانە دەلائیلی ظنین لێرانە بە ئیستنادی فقها ولا حدیث سنت لێرە با بچینە سەر ڕای فتوای یەکێ لە گەورە زانایانی ئەم سەردەمە کە دکتۆر یوسف قەرزاویە لەبارەی قەتلی مرتدە و کوشتنی مرتدە بزانین ئەڵێ چی دکتۆر یوسف قەرزاوی لە مەوقعەکە قسەیەکەکە قسەکە ناکۆکن یعنی باسی کوشتنی مرتدی تیا هەروەها ڕیوایەتی کێناوەتەوە کە نیسبەتی دراوە لە ئیمامی عومەر لە ئیمامی عومەرەوە گەڕنەوە کە وتوێ فەرموویەتی مرتد نابێ بکوژرێ. یعنی قەرزاوی ئەڵێ ئەکوژرێ دوایش ئەو قسەی بەڵێ هەڵەوەشێنێتەوە. مەسەلەن لە سەرەتا ئەڵێ چی لە سەرەتای فتواکەیە ئەڵێ وواجب المجتمع المسلم لكي يحافظ على بقائه أن يقاوم الردة من أي مصدر جاءت وبأي صورة ظهرت ولا يدع لها الفرصة حتى تمتد وتنتشر كما تنتشر النار في الهشيم سەیرەکەی لێرە ئەم پشتی بە دەلیلێکی بە مەسڵەحەتی کردووە بە حجەت بۆ ئیسپاتی حکمی مرتد ئەڵێ مجتەمەعی مسلمان بۆ ئەوەی خۆی بپارێزێ مانەوەی خۆی فراهەم بێنێ ئەبێت دژ بە مرتد بوەسێتەوە ئەمە لێرەنا پشتی بە قورآن نەبەستووە ینی بەڕێز قەرزاوی هیچ ئاەتێکی لە قورآن نهێناتەوە ئایا تەویلی بکە یا هەر شتێ چونکی قورآن هیچ دلیلێکی تیانێت سەبارەت بە کوشتنی مرتد بەڵام لە پاشان یەت نەقزی ئەو ئیدعای پێشی خۆی ئەکاتەوە ئەڵێ چی ومع أن الجمهور قالوا بقتل المرتد فقد ورد عن عمر بن الخطاب ما يخالف ذلك ئەڵێ هەرچەنە جەماوەری زانایان پێیان وایە کە مرتد دەبێ بکوژێ بەڵام لە ئیمامی عومەرەوە پێچەوانەکەی ئەگەڕنەوە واتە ئیمامی عومەر پێی وابوو کە نابێت مرتد بکوژرێت. ئەم ڕیوایەتە هێناوەتەوە ئەڵێت ئەمە زەرورە بیزانین، ئەڵێت ئەنەس لە توستەر هاتەوە شارێکە، هاتە لای ئیمامی عومەر، ئیمامی عومەر لێی پرسی سەبارەت بە تاقمێک کە هەڵگەڕابوونەوە لە ئیسلام چیان بەسەر هات، ئەویش پێی وت ئەی ئیمام ئەوانە هەڵگەڕانەوە لە ئیسلام و لە شەڕەکە کوژران. ئینجا ئەڵێ فاسترجع عمر وتی إنا لله وإنا إليه راجعون. یعنی ئەمە بۆچی کوشتارە یعنی شت یعنی ئیمامی عمر زۆر ناڕازی بوو لە یعنی ئەگینا وشە ناوترێت ئەم جاڵە قال أنس هل كان سبيلهم إلا القتل أنس ئەڵێ ئایا ڕێگەیەکی تر بوو جگە کوشتن بۆ ئەوانە قال نعم ئیمامی عمر فەرمی بەڵێ كنت أعرض عليهم الإسلام فإن أبوا أودعتهم السجن بەڵێ پێم وتن موسڵمان بنەوە ئەگەر موسڵمان نەبوونایەتەوە سجنم ئەکردن. ئەمە بە ئاشکرا سەریحە. ئەمە ڕیوایەتی چۆن چۆنیە؟ ئەمە ڕیوایەتێکە لە زۆر شوێنە هاتووە. قەرزاوی بەڕێز قەرزاوی تەبعەن عالمێکی شارەزایە کە ئەو ڕیوایەتی هێناوەتە دیارە ئەو تەحقیقی کردووە پێشتر. ئەی باشە بۆ خۆی قسەشەکەیت ئەمەی هێناوەتەوە لە هەمان کاتیشا ئیمانی بە مورتەد کوشتنی مورتەد هەیە. نازانین ناخی قەرزاوی چییە یعنی لە ناخەوە چ بیر و باوەڕێکی بووە دەربارەی ئەم مەسەلە، بەڵام لە پاشی ئەم ڕیواتەکە هێناتێت تەویلی کردووە قسەکەی ئەم ئەم ڕیوایەتەی تەویل کردووە بۆ ساڵحی بۆ لە ئەو ڕێی کە ئەڵێ مرتە دەبێ بکوژێ، بەڵام تەویلەکەی بەهێز نییە. ئەڵێت ومعنى هذا الأثر نصي وي قضاوية لپاشا روايته ومعنى هذا الأثر أن عمر لم ير عقوبة القتل لازمة للمرتد في كل حال وأنها يمكن أن تسقط أو تؤجل إذا قامت ضرورة لإسقاطها أو تأجيلها. واتای ئەم ڕیوایەتە ئەوەیە کە عومەر، ئیمامی عومەر، باوەڕی بە حەتمییەتی سزای کوشتن نەبوو بۆ مورتەد لە هەموو کاتێکا، بەڵکو پێی وابوو کە ئەکرێ لە کار خرێت ئەم حوکمە یان دواخرێت ئەگەر هۆیەک هەبوو. ئەمە لێرە نا ڕیوایەتەکە وا ناڵێ، یعنی لە ڕیوایەتەکە ئیمامی عومەر ئەڵێ فاسترجع عمر، یعنی وتی إنا لله وإنا إليه راجعون، یعنی ئەمەنە کارەسات کارەسات و بەلایەوە وتی إنا لله وإنا إليه راجعون. ئەمجا ئیمامی عومەر لە ڕیوایەتەکە هیچ قسەیە ناکات کە بڵێ من باوەڕم بە کوشتنی مرتد هەیە و پێم حتمیە، بەڵام لەبەر زەرورەتێ لە کاری ئەخەم یاخود دوای ئەخەم. زۆر باشە. ئەزانم لە شیوخی ئەزهەریش محمود شەلتوت قسەیەکی وای هەبێ لەو بارەوە. بەڵێ شێخی ئەزهەر محمود شەلتوت قسەیەکی هەیە لەم بارەوە، نەقل لە الإسلام عقیدە و شەریعە ئەڵێت ئەڵێت لە کتێبی الإسلام عقیدە و شەریعە لاپەڕە 281 ئەڵێت دقەکە بخوێنینەوە ضرورە چونکی فتوایە. إن كثيرا من العلماء يرى أن الحدود لا تثبت بحديث الأحد. ئەڵێ زۆربەی زاناکان پێیان وایە کە حەدەکان واتە ئەو سزا ئیلاهیە شەرعیە دنیایانەی کە ڕووکەنە جەستەی مرۆڤی تاوانبار کە دیاری کراوە لەلایەن شەرعەوە بەڕوونی لە ڕووی چەندێتی و چۆنیەتیەوە سابت نابێ و ناسەلمێ بە حەدیسی ئاحاد. وأن الكفر بنفسه كفر خۆی بەخۆی كفری مجرد ليس مبيحا للدم نابێتە هۆی حەڵاڵکردنی خوێنی ئەو کەسێک کە یعنی کەسێک کفری کرد. بەڵێ. وإنما المبيح هو محاربة المسلمين والعدوان عليهم ومحاولة فتنتهم عن دينهم، وأن ظواهر القرآن الكريم في كثير من الآيات تأبى الإكراه في الدين. ئەڵێت ئەوەی کە خوێنی کەسی بێباوەڕ حەڵاڵ ئەکات ئەوەیە کە بە چەک بەهێز دژایەتی مسلمانان بکە و هەوڵبدا ڕێگریان لێ بکە لە دینداریانە. و زۆربەی دەقەکانی زەواهری قورئانی کەریم وەکو ئاەتی لا ئیکراه فی الدین پێمان ئەڵێ کە دین زۆری تیانیە و زۆر باشە. ئەی مامۆستا بڵێن عولەمای کۆن یاخود جمهوری عولەما ئیستنادیان کردوتە سەر ئەو حەدیث چەند حەدیثێک جێکی گرەوانە من بدل دينه فاقتلوه. بەڵێ لێرە نا ئەو حەدیثە ئێمە حەزەکەم لێرە تحقیق لەو حەدیثە بکەم ضرورە، چونکی ئەوە شتێکمان فێرەکە لە حەدیثە کە تێبگەین بزانین ئەم حەدیثانە مقدس نین. بۆ نمونە باوترین حەدیث مەشهورترین حەدیث کە بخاریش بە ڕیوایەتی کردووە حەدیثی من بدل دينه فاقتلوه. حەدیثەکە واتە هەر کەسیە دینەکەی خۆی گۆڕی بیکوژن. لە ڕاستیە ئەم حەدیثە علەلی تیا لە ڕجالەکانیە، واتە سەنەدەکەی تەواو نییە. بەڵێ ڕاویەکانی کێشەیان تایە مەسەلەن ئیبن عەباس و قەتادە و عیکریمەی تایە ئیبن عەباس حەسەنیشی تایە لە ڕیوایەتەکە ئیبن عەباس دە ساڵ بۆ پێغەمبەر وەفاتی کردووە ئیبناڵی دە ساڵ بە سەنەد وەرناگیرێت ئیسنادی قبوڵ نییە هەروە عیکریمە لە ڕاویەکانە هەیە ئەمە طبعا ئەهلی حەدیث ئەڵێن ئەڵێ حافظ جمال الدین ابو حجاج مزی لە کتێبی تهذیب الکمال في اسماء الرجال کە کتێبێکە لە علمی الرجال لە جزئی 20 لاپەڕە 265 دەربارەی عیکریمە ئەڵێت انه خارجی کذاب مە قسەی من نییە خارجی کذاب بەڵێ بەڵێ نا عیکریمەی سەحابی نییە قەتادەی سەحابیش نییە ابن قەتادە ئەڵێت خارجی کذاب ئەمە یەکێک لە ڕاویەکانی ئەو حەدیسە ئەنجا عیکریمە خۆی مەولای عەبدوڵای کوڕی عەباس بووە ئەسڵ لە ئەسڵا بەربەری بەربەریە و بەربەری بووە و خەڵکی مەغریب بوو تەبعەن کەسێک بەربەری بێت و لەو شوێنە دواکەوتووە و ئەمجا کە عەبد بوو بێ و فرۆشرا بێت تەبعەن ئەهلیەتی جەستەیی و فکری و عەقلی نییە ببێ بە کەسێکی موفەکیر و حەدیث زان و شار. یەکێک نییە لە زانایانی ئیسلام. بەڵێ ئەڵێن لە زانایان ڕاوی بووە یعنی احتیمالم کەسە مەسەلەن زاکیەی باش بوو بێ کەسێکی زیرەک بووە بێ بەڵام ئەمە ئەڵێن ئەڵێت خارجی بووە خەواریج بۆ درۆزن بووە جا کەسێکیش خەواریج بێت و درۆزن بێت حەدیسی وەرناگیرێت ئەنجا لە سیەری ئەعلامی نوبەلا جزئی پێنج لاپەڕە سیانزە ئەڵێت وقف عكرمة على باب المسجد فقال ما فيه إلا كافر قال وكان يرى رأي الإباضية ئەڵێ عکریمە لە دەرگای مزگەوتێکا وەستا بوو مزگەوتێکا وەستا بوو وتی هەرچی ها لە مزگەوتە کافرن ئەڵێ ڕێی ئیباضیەکانی هەبوو کە تاقمێک لە خەواریج هەروەها دەربارەی قەتادە ئەمە یەکێک لە ڕاویەکانی حەدیث سیەری ئەعلامی نوبەلای زەهەبی ئەڵێت ویستن بچان بچن بۆ لای قەتادە حەدیثی وەربگرن کۆمەڵی خەڵک وتیان إنه يبغض عليا رضي الله عنه فلم نأته وتیان ڕقی بەڵێ بەڵێ وتیان قەتادە ڕقێتی لە عەلی لەبەرو نەچوون بۆ لای هەروەها ئەگەرنەوە لێی وەکانە قەتادە یتهم بالقدر فکری قەدەری هەبوو ئەمە طبعا ئەم شتانە لای هەموو علەمانی ئیسلام ئەهلی سوننە مانعن لەوەی مانعن لە عەدالەت بەڵێ دواجار حەدیسەکە لە بوخاری موسلیمە هەیە. بەڵێ حەدیسەکە لە بوخاری موسلیمیشە لە موسلیمە هەیە هەرچەندە من ئاگام لە ڕیجالەکانی بوخاری نییە بەڵام ئەمە لە ڕاویەکانی لە ڕاویەکانی ئەو حەدیسەن یعنی ئەو حەدیسە لە چەند تەریقێکەوە گێڕاوەتەوە ئەگەر ئەمانە ڕاویەکانی ئەو حەدیسە بن لە یعنی هەموو حەدیسەکان لە ئیبن عەباسەوە هاتووە و بەس لە ئیبن عەباسەوە هاتووە حەدیسەکە و دوای خەڵکی تر بەڵێ شۆڕ بۆتەوە لە ئیبن عەباسەوە هاتووە شۆڕ بۆتەوە بۆ قەتادە و بۆ عکریمە و ئیتر ئەمانە ئیبن عەباس تەبعەن جەرحی ناکرێ بەڵام کێشەکەی چی بووە مناڵ بوو بەڵێ هەروەها نەتیجەی باسەکە چی ئەمە نمونەیەک بوو خۆی عالمی بڵین علمی ڕجالمان نەخوێنە بەڵام ئەتوانین تحقیق بکەین ئەمە نمونەیەکە بۆ کەسانی کەیانوێ تحقیق بکەن و بکۆڵنەوە نەتیجە حەدیسی من بدل دینه من بدل دینه فاقتلوه حەدیثێکی ظنیە گومانەکی. هەر خۆی ئاحادە. بەڵێ گومانەکیە، گومان لە سەنەدەکەیا هەیە و گومان لە مەتنەکەشیا هەیە. گومان لە سەنەدەکەیا هەیە ڕاویەکانی عیلەتیان تایە، کێشەیان تایە، هەروەها گومان لە مەتنەکەیا هەیە مەتنەکەی ڕوون نییە. یعنی مەعقول نییە حوکمێکی وا خەتەرناک پێغەمبەری خوا ئەوەنە بە موقتەزەبی باسی بکا بە چوار وشە من بدل دینه فاقتلوه. یعنی ئەو چۆن ئەبێ شتی وا شارع ڕوونی نەکاتەوە؟ بەس ئێمە حەدیسی ترمان نییە لەو بارەوە. هەموو ئەو حەدیسانە کێشەیان تایە هەر هەمویان ئیتر ئەمە بە قوترین یەکێکە لەو حەدیسە زۆر بە قوتانە کە کێشەی تیاوی ئەوانی تر ئەولاتر کێشیان تایە قطعی دلالەیە لە کەلیمات ینی قطعی قطعی دلالە ئەوەیە کە واتاکەی ڕوون بێت بە ڕوونی دلالت کە لەسەر ئەو واتا ینی ئەم حەدیسە من بدل دینه فاقتلوه واتاکەی ڕوون نییە دەلالەتی چونکی بۆ منەکە نازانین شمولی ئافرەتەکە ئافرەت و پیاوەکە بەیەکەوە یان نا چونکە ئەڵێ من بەدەلە دینەوە ناڵێ من بەدلت دینەها باسی ئافرەت ناکا بەس ئەو لە زمانی عەرەبیا کەلعادە ئەخوا یعنی چونکە بەڵام لە حکمان لە حکمە ئەبێت ڕوون کرێتەوە شتە وەکو ئەزانیەت و زانی بەڵێ بێ ڕوون کرێتەوە بەڵێ بەڵێ بێت ڕوون کرێتەوە ئەینا شتەکە نەسەکە ناڕوونە لێرە کەواتە مەزدەری حکم نییە و نابێت حکم بە زەن بکرێ لە ئەحکامی شەرعیە وەکو خوا فەرمێت باشە وەکو خوا فەرمێت ولا تقف ما ليس لك به علم شوێنی شتێ مەکەوە کە زانیاری دەربارەی نەبێ هەروە خوا فەرمی إن الظن لا يغني من الحق شيئا واتە گومان هیچ شتێک بێنیاز ناکە لە ڕاستی. دکتۆر مامۆستا حکمت لە ئێستا لە سەلەفیەکان یاخود وەهابیەکان هەموو ئیمانیان وایە کە مرتد ئەکوژرێت تەنانەت بازیشانڵێن پێویست ناکە سوڵتەش یا سوڵتانیش بڵێ بیکوژە هەر تۆ خۆت ڕەفیقەکەی خۆت کە زانی و مرتد بەڵێ بەڵام ئەشیانە وەکو دکتۆر ئەحمەد غامیدی هەیە هەر ئەسڵی نییە بەڵێ ئەحمەد غامیدی کەسێکی شارەزا و عالمە ئەڵێ مەقالی بڵاو کردوتە دووسێ مەقالی بڵاو کردوتە دەربارەی حکمی ڕدە ئەڵێت لا يصح الردة بە چ دەلیلێک؟ بەڵگەی هەر ئەم بەڵگانەن کە من عەرزم کردی ئێستا کە تەعنی لە ڕاویەکانی ئەو حەدیسە هەیە ئەڵێ نەقلی کردو تەمەنەویش کە علەمانی حەدیث علەمانی ڕجال کێش نەقدی ئەو حەدیسە یان کردو لە ڕووی ڕیوایەتەوە هەروە لە ڕووی سەنەدیش لە ڕووی سەنەدەوە و لە ڕووی مەتنیشەوە هەروە پشتی بە بۆ بەستۆ کە لە قورآە لە قورآە نەسێکی قاتع نەسێک نهاتووە بە قەتعی بەڕوونی کە بڵێ ئەبێ مرتد بکوژن. باشە خۆ بەس ئەوە نیە نەسێکی قاتع لێ هاتبێ بۆ نمونە زۆر شتی تر هەیە کە لە قورآە نەهاتووە مەسەرەن ڕەجمی زانی. بەڵێ ئەوە شەر قسەی لەسرە یعنی علەما بۆ نمونە ئەگەرنەوە کە ئیمامی عومەر حەدی ئاەتی الشیخ والشیخە اذا زنیا فارجموهما البتة برد بۆ لیژنەی بۆ لای لیژنەی کۆکەرەوانی قورئان لیان وەرنەگرت وتیانەوە قورئان نییە وتیانەوە قورئان نییە لە شایەت شایەتت نییە یعنی ئەمە زۆر کێش یعنی جێ پرسیارە هەروە کۆمەڵە شتی تر کە کۆمەڵێ بڕیار مەسەلەن بۆ نمونە فتوای کوشتنی نوێژنەکەرە قورآن ئێوەش مرتد نییە هەر مەسەلەی مرتد بەڵێ ئەویش هەر علەما ئەڵێن ئەوەی نوێژ نەکات مرتدە و کافرە بێ بکوژرێ بەڵام قورآن باسی ناکا. بەڵام ئێستاش زۆربەی عولەما هەروا ئەڵێن ئەو کەسەی کە نوێژ نەکەر بێ و بە جەحد نوێژ نەکا مرتد یانی. حتا جەحدیش جاحیدەنیش نەبێت هەت نوێژ نەکات و ئیمانیشی بە نوێژ هەبێ هەر ئەبێ بکوژرێ بەس بە وەکو مرتد ناکوژرێت بەڵام لای کۆمەڵێکی تر ئینکاریشی نەکات هەر بۆی نوێژ نەکات کافرە بێ. پرسیارەکەم منیش لەمەیە مامۆستا ئەمە بێمەوە سەر شیعە فەرمووت شیعە مرتدی ملی و فطری و میلیشیان هەیە بەس شیعە لە ناو خۆشیانە ئەو بڵین ئیثنا عەشەری ئەوانە تریش تەکفیرەکە کەوات چونکە مەسەن بەهاریەکان بوهرا یاخود یا بەعزیش تر ئیسماعیلەکان ئیمانیان وانەیە کە ئیمامی دووەم ئیمام بێ کوڕەکەی جەعفەری سادق ئەوان کوڕێکی تری بە ئیمام ئەزانن کەواتە لای ئەوان فاتمیەکان یا ئیسماعیلەکانیش کافرن؟ بەڵێ لای شیعە هەر چۆن ئێمە سوننە لە ناو خۆمان یەکتری بە کافرە زانین ئەمە سەلەفیە سۆفی بە کافرە زانن و سۆفیەکان هەروە سەلەفەکان بە کافرە زان شیعە هەمویان بە کافرە زانێت و هەمویان شیعە بە کافرە زانن و ئەمە لای شیعەکان ژەوە هەیە خۆیان لە ناو خۆیان ئەو ناکۆکی هەیە یەکتری بە ئەگەر مەسەلەن یەکێکیان لە ئەسڵی ئەویتر دەرچوو بە کافر و مرتد لە قەڵەم درێ. هەر ئەو ڕووداوەی کە لە ساڵانی وابزانم 50 دوای 50 لە بەغا ڕوویا کە یەکێک لەو شەیخانەی ئەوان کە پێیان وترێ شەیخیەکان هەر بە فەتوای ئەو کاتە خۆئی هەمویان کوشتن. بەڵێ شەیخیەکانیش ئەوانە تاقمێکن ئەوانیش هەن زۆرن گروهەکانیان بەڵام ئەوەی کە زۆر بڵین ئێستا زۆر باوە دوانزە ئیمامە ئیثنا عەشەری ئیسماعیلی زەیدی عەلەوی درزی درزەکان شیعەن؟ بەڵێ ئەمانە لە ئەسڵا هەر ئەمانە ئیمامەت کۆیان نەکاتەوە یعنی وەک چۆن ئێمە مەزاهیبی سنی ئێستا ئێمە سەلەفی و سۆفی هەردوو لا سنی نوێ تشی بە کافر ئەزانن بەڵام فیرقەنین مامۆستا هەموویان ئەهلی سنەن یعنی فیرقەن وەهابی و سۆفی وانە فیرقەن هەمووی ئەهلی سنەن و سەر بە قوربان نازانی چۆنە جامیعەکە جامع بۆ ئەوەی کە ئەهلی سنەن چییە هەموو ئەمانە ئەم تاقمانە کە یەکتری بە کافرەزان لە ناو سنە ئیلا ئەشعری و ماتوریدیەکان نەبێ یەکتری بە مسلمان ئەزانن هەر هەمویان حکم ئەکەن بە بڵین هەر هەمویان مامۆستا با من نمونەیە بێنم ئێستا من ئەشعریم با بڵین ئێستا لە مناڵەوە دایک بوون ئەومان بیستوە کە ئێمە ئەشعری کاجان نەوتراوە مەسەلەن کابراکی وەهابی یا سەلەفی وەکو دکتۆر عەبدوللەتیف لەگەڵ سۆفیەک وەک مەسەن شێخی فلان ئای ئەمە ئەم سیانە هەرسێکمان یەکتری بە کافری ئەزانین یان طبیعیە ئێمە موسڵمانین و مەسەلەن مەشاریبی من جیاوازمان نمونەیەکم هێناوە قوربان باسی ئەوەی نەواقیضی عەشرە لای محەممەدی کوڕی عەبدولوەهاب یعنی نەواقیضی عەشرە یعنی چی؟ یعنی ئەم دەشتە تۆ جێبەجێیان نەکەی باوەڕە پێیان نەبێ پێی کافرە بی لە دین دەرەچی یعنی ئەمە ئەگەڕێتەوە بۆ پێناسەی ئەو فیرقەیە بۆ ئیمان بۆ ئیسلام هەر فیرقەیەک کە پێناسەی بۆ ئیمان جیاواز جیاوازە لە فیرقەکەی تر کەواتە پێناسەی بۆ مرتدیش بە هەمان شێوە جیاوازە ببڕاوزانم کاتمان تەواو بوو زۆر سپاس سپاس بۆش بینەرانی بەڕێز بەم شێوەیە هاتینە کۆتایی ئەم ئەڵلقەیە ئەم ڕۆمان تا ئەڵلقەی داهاتوو میوانێکی تر و بابەتێکی تر خواتان لەگەڵ.